وەزگام جارێک خودی لە ژۆر لە ئەزمانێتە وەکا تەیرەکی کەدی دەهەم بێز و کۆشێتە ژناف گولزارا گولا ژیان پەیمانێکداتە ڕۆکە ئەڤینێ هێلا بندار و شیانێتە دوژین و ژیانە من ئەزیار ئەڤیندارێتە دوگەشت و سەیرانە من ئەزمەست شەیدایێتە سەرساڵ گەشبیناتەیە بنساڵ ژلڤیناتە نەورۆز دبیناتەیە خۆشڕۆژ ڕڤیناتە زمان بشەبوو برۆ ئەو دبێژە ناوێتە خۆزکە جارێک دیوارۆ بووبانە میحوانێتە وەزی زمانی ڕێ هەبووە و بگوتە کێ و کێ پشتا خۆ